بەڕێوەبەرێتی پەروەردەی ڕانی شوێنی گرتبوونەوەی ناڕزایەتی ئەمڕۆی مامۆستایان و ژمارەیەک لە فەرمانبەرانی تری سنوورەکە بوو بۆ دەستپێکی ڕێپێوانێکی هێمنانە بەرەو مۆنومێنتی ڕاپەڕین. مامۆستایان جەختیان لەسەر داواکاریەکانی پێشووتریان سەبارەت بە دەرهێنانی وەزارەتی پەروەردە لە سیستەمی پاشەکەوتی موچە و پێدانی موچە لە کاتی خۆیدا کردەوە و سووربوون لەسەر درێژە پێدانی ناڕزایەتیەکان و بایکۆتی قوتابخانەکان تا جێبەجێکردنی داواکاریەکانیان. بەشداریکردنمان لە گرتبوونەوەی ئەمڕۆدا سەلماندن و نیشاندانی هەیبەتی شارەکەمانە لە هەموو بەهانەیەک سڵ نەکەینەوە و بەشداریکردنمان لەدەست نەدەین. دەوری ڕاستەقینە و کاریگەری خۆمان ببینن و هەیبەتی دەبەری ڕاپەڕین بەرز ڕابگرین. فشارەکانمان سڵ دەکەینەوە و پەنادەبین بۆ دادگای نێودەوڵەتی و پەرلەمانی عێراق و لە ئەگەری وەڵامنەدانەوەی دەسەڵاتی کوردی دادەسینە دادگای فیدرالی عێراق و سکاڵا تۆمار دەکەین. هەروەها دەسینە ناو پەرلەمانی عێراق و مان دەگرین. پەنابۆگشت پەرلەمانەکان و قونسوڵخانەکانی دنیا دەبین و ئاگاهی دەدەین لەو دزی و گەندەڵی دەسەڵاتی کوردی کە دەیکات. لە سنووری قەزای ڕانیە 125 قوتابخانەی بنەڕەتی و 40 ئامادەی و 28 باخچەی منداڵان هەن کە تیایاندا 68 هزار قوتابی لەلایەن 5 هزار مامۆستاوە پەروەردە و فێر دەکرێن. ئێستاش دوای 20 ڕۆژ تێپەڕبوون لە وادەی دەستپێکی خوێندن جگە لە خوێندنگە ئەهلیەکان دەرگای هیچ ناوەندێکی خوێندن نەکراوەتەوە. بەسە گەندەڵی، بەسە دزی، هاتووین پێتان بڵین بەسە پاشەکەوت. مامەسان داوای مافی ڕەوەی خۆیان دەکەن. هەمومان لەسەر داوەڕەوەکانی خۆمان بەردەوام دەبین تا ئەو کاتی مافەکانمان دێتە دی بەردەوام دەبین لەسەر بایکۆتکردن، چونکە ئێمە داوای هیچی زیاد ناکەین. جگە لە ماف و حەق خۆمان هیچی گیرمان ناوێت. داوای کورسی دەسەڵاتمان نەکردووە، تەنها داوای ئەوەمان کردوە مافەکانمان پێ بدەین. تا ئێستا حکومەت داواکاریەکانی جێبەجێ نەکردن، جابینە داوینێتەوە. هەتا ئێستا بەڕاستی بژێوی ژیانمان زۆر ناخۆش بوو. ناتوانین یعنی هیچ کرێبانزینی دەوێ پایرە دێ بۆ منداڵی. خۆشتر مامەستانی ئەی بابی تەلەبەکەی بەچی ئەمەش ئێمەش قسەمان لەسەر ئەو هەیە دەبێت لە نەسیاسیەکانیش لەسەر ئەو بابەتە خۆیان ساخ بکەنەوە، بەڕاستی خۆیان نگلە بکەنەوە کە ئێمەی مامۆستایان شۆڕشێکی سپی، شۆڕشێکی مەدەنیمان دەست پێ کردووە. ئێمە لەگەڵ تندوتی ژینین، لەگەڵ شۆڕشی سپین، لەگەڵ مەدەنین، لەگەڵ ڕێکارە مەدەنیەکانی بۆ ئەوەی داخوازی داواکاریەکانمان بێتە دی. ئەمڕۆ مامۆستایان لەبەردەم بەڕێوەبەرێتی پەروەردەی ڕانیەوە بەرەو مۆنومێنتی ڕاپەڕین بەڕێکەوتن بۆ ئەوەی کە بەم دەسەڵاتە بڵێن ئێمە شۆڕشێکی سپیمان دەست پێ کردووە بۆ لابردنی دەستەڕەشەکانی ناو داهاتی گشتی و گەڕاندنەوەی شکۆ بۆ ژیانی خەڵک. هێمن عەلی کەناڵی ئاسمانی ڕێگا، ڕانیە.